ئینا زەما پاوێوە شەنینە وەروبەروێوێنە و پەلە شاو تا بزیۆرە و برق و باق و ئاوی ناو چەمچی شاکردینی سەرە شارە پاوێوێ زەما منام لۆ پێوای وێوێ و مزنۆ شەرەفی شیعری ئینە هەی باڵێ زەما تاراژ وەردەوێ سەدبەت و شارێکی فرمە و گەرەوە و وەشی ئاوەشتە و هەرسە و چەما ملەوانە و لاژاردێنێ ملە نەمنە پەی زەما ئارو وەشی و شاڵیە جیازی و پاوێ و ئامادەن زەما کەیف و سەماوە کە دارەک و وێژ وەرسەن دەست لە ملان و ئاڵنگار تێکەڵاوی فەقیانێ تەماشا و نیگاوتێن دڵدارچین و چەمانێ ڕەشبەڵەک و گۆرانی پەردە و شەرمی لادریان سەڵای قاو و قریوەن دەنگی دۆڵ و زڕنا چەپڵە ڕێزان شرێخن و تەماکردەی فەقیانە سرمە برق و باغ ڕێزۆ پێچە پیرەوارانە وەی وێ دەستەوە زەما ئاهێ دڵداری ڕەما خەنەبەندان و وەشین دەگا چڕیا گرجما پاوێ وەجام درنوێ ئەسب کەرۆ وەروزما پاوێوە وێ و زەما کێر شامە و دووجاجما وەی وێ هەتا بیا و یانە و هەسوورەکانی زڕە و سینی و قازانە هۆرشانای وەزەبانی قاو و قریوە و هەتروێ تێتێ مەیا بە سەما پەردە و شەرمی شالادان کاکەشا بوو بە زەما وەی وێ پەر شاگێرتێنێ تارای سوورش وەردریان نۆخشە کوڕ و کناچە شمەش دۆس و دەستگیران دەیدێ چەپڕێ و گۆرانی ئارەزوو بە دیامان شۆپی چنوور و شەو بۆن ئەرخەوانی هۆرامان مبارەک هەی مبارەک دوو دڵ بە مراڵیاوە هاوماڵێ دەگ نەبڕیا وەشێ باوێ و زەما ولواران و ڕەشبەڵەک سەوقاتی وێ و زەمان زم و هامن و زەماوەن ئاوەڵان بی هۆرامان ئاوەڵان بی هۆرامان